ئێمە لە مانگی ڕەمەزانە نزیکەی 14 15 سەعاتێک خۆمان ئەگرینەوە لە ئاو خواردن بۆ ئەوەی کە قەرەبووی ئەو ماوە زۆرەی نەخواردنەکە بکەینەوە ئێوارە دانیشین کە بڕێکی زۆر لە خواردن و لە شیرینی و لە شەربەت و خواردنەوەکان ئەخورێ ئێمە پێمان باشە لەم کاتانە کە بڕێکی سەتای کە ڕۆژەکەت ئەشکێنی بۆ نمونە بە دەنکێ خورما بێ بە پەرداخێک ئاو بێت و دواتر دەست بکەی بە خواردنێکی هێواش و لەسەر خۆ و خواردنێکی کەم نەک ئەوەی کە خواردنێکی زۆر قورس بێت خواردنێک بێت کە چەور بێت خواردنێک بێت کە زیان هەبێ بۆ گەدەت کە چونکە تۆ 14 دانە سەعات ڕۆژوویت بە ڕۆژوویت و ماعیدەت بەتاڵە لەپڕ ئەو خواردنە چەورە یان ئەو خواردنە قورسە بخۆی تووشی تەسەومە بووی تووشی ئازاری ناوسک و ناو گەدە و ناو ڕیخۆڵەکان ئەبی باشتر وایە کە کەم کەم بخورێت و و بڕێکی کەمتر لە شیرینی بخورێت و دوورکەونەوە لە خواردنەوە گازیەکان و دوورکەونەوە لە ئەو مادانەی کە بۆ نمونە ترشیاتە شەربەتە کە مادەی تری تێکەڵەکرێت وەکو ڕەنگ کە ئەوانەش زۆر زیانی هەیە بۆ ناو ماعیدە و بۆ ناو گەدە. دوای ئەوەی کە ڕۆژوەکەت ئەشکێنی بە دەنگی خورما و پەرداخی ئاو سەبر سەبر شۆربایەکی کەم بخورێت کە عادەتەن لای خۆمان نیسک ئەخورێت کە نیسک زۆر باشە پڕ لە پرۆتین و لە مادەی ئاسنە کە وزەیەکی باشت پێ ئەیا و دواتر ئینجا کە وردە وردە دەست بە خواردن بکرێت نەک ئەوەی کە لە پڕ و بە خێرا خێرا بخورێت بۆ سەر مەعیدە زۆر خراپە. وەک ئەڵێن کە تۆ 14 سەعات بە ڕۆژوو ئەبی لە ڤیتامین و لە چەوری و لە پڕۆتینت کەمە بێتەوە تەبعەن ئێوارە کە خواردنە خۆی پێویستە بە بڕێکی باش لە چەوری و لە پڕۆتین و لە ڤیتامین هەیە پێویستەکە کە خواردنەکەمان چەوری تیا هەبێت پڕۆتینی تیا هەبێت کالیسیۆم و ئەو پۆتاسیۆم و ئیتر بابەتەکانی تر هەمووی تیا هەبێت بەڵام نەک ئەوەی کە بڕێکی زۆر زۆر ئێستا بۆ نمونە تۆ هەر کەسە ڕۆژەکە دەشکێنی بە خواردنێکی سوورەکراو کە پڕ بێت لە چەوری زۆر خراپە یان بە خواردنێکی ئامادەکراو یان فاست فودێک زیاتر ئەوانە زۆر خراپن کە ناکرێت ئەوانە لە کاتی بەربانگا بخورێت. ئێمە توانین شەربەتی fresh خۆ لە ماڵەوە دروستی بکەیت یانیش شوێنێک کە متمانەت پێی بێت و کە بزانی کە شەربەتەکانی کە بە شێوەیەکی سروشتی بەرهەم ئەهێنێ نەک ئەوەی کە شوێنێک بێت کە پڕ بێت لە ڕەنگ و پڕ بێت لە مادەی زیان بەخش بۆ تۆ قەرەبووی ئەوە ئەتوانی میوەکە بە fresh ی بخۆی یان ئەشتوانی بیکەی بە شەربەت و بیخۆیت. خۆی ئێستا لە حالیان چونکە لە مانگی ڕەمەزانین شیرینیەکی زۆر ئەخورێت و خەڵکی ڕوو زۆر لە شیرینی ئەکات لەبەر ئەوە هەڵەسن بە چەنەها شێوە دروستیەکەن لە زۆر شوێن کە لەوانەیە زۆر تەندروستیش نەبێت لەبەر خۆرە چوزانم لە شوێنێکی پاک و تەمیز نییە ئەوە خۆی زیانە خۆی لە خۆیان خواردنی شیرینیەکی زۆر چەور و زۆر شیرینی زیانە بگرە ئەگەر لە بەردەم خۆریشا بێت زیانی زۆر زیاترە لەبەرەوە ئەبێت شیرینیەکی کەم بخورێت یان شیرینیەک بخورێت کە بڕێکی کەمتر لە شەکر و لە چەوری تیابێت عادەتەن شیرینی دوای نان خواردن ئاو نزیک سەعاتێک سەعات و نیوە دوو سەعات زیاتر لە دوای نان خواردن ئینجا کە شیرینی بخورێت نەک ئەوەی کە ڕێک بەسەر خواردنەکە شیرینی بخورێت چونکە مەعیدەت قبوڵی ئەو هەموو خواردن و شیرینیە ناکات دوای 14 سەعات بە ڕۆژوو بوون ئەگەر تۆ ئاوەکەت بە تەنیا پێوە ناخورێتەوە ئەتوانی قاژێ لیمۆ لەگەڵ پارچە نەعنا بکەیتە ناو ئاوەکەوە یانیش قاژێک پرتەقاڵ بکەیتە ناو ئاوەکە بۆی کەمێک تامی بگۆڕێت بۆت هەم باشترە هەمیش تامەکەی ئەگۆڕێ ئەگەر حەز بکەی ڕێک لە کاتی شکانی ڕۆژوەکەتا بە پەرداخێک شەربەت یانی بە مادەیەک بخۆی کە ئاو نەبێت دوای بەربانگ کاتێک خۆ تۆ خواردنەکان ئەخۆی کەمێک ئیسراحەت بکە بۆ نمونە سەعاتێ دوو سەعات لەوە زیاتر ئینجاکە ئەگەر حەزت کرد بە شیرینی شیرینی بخۆ ئەگەر حەزت کرد بە میوە میوە بخۆ نەک ئەوەی کە ڕێک دوای خواردنەکە بگرە با سێ سەعاتی بین بێت با پارچەیەک بێت کەم بێت نەک ئەوەی کە زۆر زۆر بخورێت زۆر خراپە ئەوە. پارشێوان زیاتر بە بەرچایی بخورێت باشترە نان و چا و ماست ئەوانە زۆر باشترن و خواردنە کاڵەکان وەکو گوێز و بادەم و ئەوانە کە پڕن لە پڕۆتین کە بەرگەیەکی باش ئەیەن بە پێت کە بۆ کاتی ڕۆژووانەکە. بەڵێ خەوتنەوە دوای نان خواردنی پارشێو زۆر خراپە ئەتوانی کەمێک بمێنیتەوە بۆ کە تۆ هەڵساوی بۆ نوێژ بۆ نانخواردنی پارشێو نوێژەکەت بکە کەمێک قورئان بخوێنە کەمێک زکر بکە بۆ ئەوەی خواردنەکەت هەزم بێت ئینجاکە بخەوەرەوە نەک ئەوەی ڕێک لە دوای نانخواردنەکە بخەویت. لە ڕووی تەندروستیەوە ڕاستە کە ئێمە ئەڵێین پارشێو کردن نان خواردنەوە لە پاشی یەکسەر خەوتنە خراپە بۆ جەستەمان بەڵام چونکە سونەتە و لە کاتی پێش بانگایە ئێمە بڕێک خواردن ئەخۆین ئەتوانن ئەگەر کەسێک کە بیەوێت کەمێک پێشی بخات پارشێوەکەی یانیش ئەتوانێت زیاتر بمێنێتەوە لە دوای پارشێوەکەی و ئینجا کە بخەوێت. لە وەک وتمان لە مانگی ڕەمەزانە کە خەڵکی ڕوو لە خواردنی شیرینی ئەکات و و دروستکردنێکی زۆری تەبعەن ئەو شیرینیانەی کە سەربەتاڵن ئەو شیرینیانەی کە لە ناو بازاڕە یان لە شوێنێکی بەرچاوی بەرچاوان کە دانەپۆشراون کە لە ناو دوکانانین زۆر خراپە هیوادارم کە خەڵکی لێیان دوورکەوێتەوە و بەکاریان نەیەنێت. وەکو کە دیارە لیژنەکانی قایمقامیەت ئەگەڕێن بەسەر دوکان و شوێنەکانی خواردنم خواردەمەنی و کۆگا و هەموو شوێنەکانە چەندها شوێن ئەگیرێت ویان دەست بەسەر ئاگرێن یان غەرامە ئەکرێن لەسەر ئەوەی کە خواردنێکی باش ناخەنە بەردەستی خەڵک وەکو غەش غەش تێ ئەکرێت کاتێک شەربەت دروست ئەکرێت ڕەنگێکی زۆری تێ ئەکرێت هەنارە ڕەنگی سووری تێکرێت پرتەقاڵە ڕەنگی پرتەقاڵی تێکرێت ینی بڕێکی زۆر کەم لە مادە سەتایەکەیە وەکو کە پرتەقاڵە بڕێکی زۆر کەمی لەوە تیا هەیە ئەوە کە سەر بە لیژنەکانن کە بگەڕێن و دەستیان بەسەرا بگرن ڕاستە کە کەسی ئاسایی بە تەواوەتی ناتوانێت دیاری بکە کە ئەوە سروشتیە یاخود غەشی تیا کراوە لەبەرئەوە ئەتوانن دوورکەونەوە لێی و شوێنێک کە تاوەکو بە تەواوەتی متمانەتان پێی نەبێت لە دروستکردنەکەی مەیکڕن و بەکاری مەیەنن.